ژنێ ئیشێکی ناڕەحەتە، لەوەچێ بۆ گەنج باشتر بێ، خۆ گەنجی ئێستەش نایکات، ئیتر هەر تەنیا کە ماوەتەوە هەر پیرێژن و پیرەمێردە ئیشە ئەکەن، بەخوا کەس نایکات. دایە کە بینم لێرە لە گوندی بناویلە ئەچمە لای قسەی لەگەڵا ئەکەم دایە گیان چۆنی ئەحواڵت؟ یاخوا بەخێر بێی دەنگ و باست؟ چاوەکەم سەلامەتی تەندروستی چۆنە؟ سوپاسی خوا ئەکەین حەمد و سەنا بۆ خوا. خەریکی ئیشی؟ ئەرێ وەڵا. یاخوا ئەو لەشە ساغ بێ. دایە گیان ناوت چییە؟ سروە. دایە سروە؟ گیان. چۆنە بناوی لە گوندی بناوی لە خۆشە؟ وەڵاهی ناخۆش نییە. بڵێم شوێنێکی ناخۆشە نەوەڵا ناخۆش. چەندێکە لێرە ئەژی؟ وەڵا بڵێم چەندێکە لە دەمێکە لەعانە لەوە چێ ئیتر لە ڕاکردنەکەوە لە نەوە یەکەوە لەو کاتەوە کاتن دوتن نەچینەوە سلێمانی هەر لێرەین. باشە هەر لێرە لە دایک بووی خەڵکی ئێرەی؟ من لێرە خەڵکی ئێرە نیم، من خەڵکی موبڕم، خەڵکی ئەو دێی سەرەوە. باشە بە بوکێنی هاتیتە ئێرە؟ نەوەڵا بە بوکێنیش نەهاتم. ئەو کاتە ها زەمانەی سەدام حسین بوو، ئەم دێهاتانە هەمووی چۆڵ بوون، ئیتر ئێمە لە سلێمانی بووین، لە سلێمانی گوێزراینەوە. باشە ئیشی ئەوسا و ئێستا چ فەرقی هەبوو بۆ ئێوە؟ ئیشی ئەوسا و ئێستا فەرقەکەی چی بوو؟ ئەو ئێستا شتەکانە کار ئاسانی زۆر ئەکرێ، مەخسە تۆ جل ئەشۆی غەسالە هەیە، ئاو لە ماڵەوەیە، ئاو بۆیلەر و حەمام لە ماڵەوەیە، هەموو شتێک لە ماڵەوەیە، کار ئاسانی ئەکرێ. ئەوسا خەڵک ئەچوو ئا لەو کانیانە بە تەنەکە ئاوی هێنا لێرەوە تاوەکو هەتاوەکو ئەیهێنا نیوەی بەسەر شانی ئاڕشا. ئیتر ئەو کاتە ژیانی ئەو کاتە قورستر بوو لە ئێستا، بەس بۆ دڵخۆشی ئەو کاتە خەڵک زیاتر دڵی خۆشتر بوو هەتاکو ئێستانە. باشە ئێستا ژیان خۆشە بەس دڵ ناخۆشە، یعنی دڵ مرتاح نییە. دڵ مرتاح نییە. دڵ مرتاح نییە لە وەعزەکە دڵ مرتاح نییە، خەڵک لەم وەعزە ناخۆشە ئا لەوان دڵ مرتاح نییە. باشە ئێوە لێرە حەیوان و شت بەخێوەکەن وایە؟ بەڵێ. چی و چیتان هەیە؟ وەڵا زیاتر مەڕمان هەیە. مەڕتان هەیە. بەڵێ. باشە بەخێوکردنیان قورس نییە؟ بەرە وەڵا قورسە، وەڵا ئەرکیان زۆرە قورسە، ئیتر ئیشێکی خۆش نییە، ئیشێکی ناڕەحەتە، لەوەچێ بۆ گەنج باشتر بێ، خۆ گەنجی ئێستەش نایکات، ئیتر هەر تەنیا کە ماوەتەوە هەر پیرێژن و پیرەمێردە ئیشە ئەکەن، بەخوا کەس نایکات. ئەوها بە ئەمشەو من دانیشتم ئەموو ئەمانەش وەکوو برامانم کاکانەش ئێوەش هەر کچ من بە قورعان من گوو قاچم ێسە پیاوەکەش مەگوو کورە بەخوای من خراپتر. ئەرە وەڵای تو بەخوا ئاوایە. ئەی مناڵەکانتان لێرە نین؟ یەک دانەمان لەلایە تەواو. یەک دانە. بەڵێ. یارمەتیتان ئەدا یان؟ بەڵێ بەڵێ ئەو نا ئەو ئیشی خۆشیە کا زیاتر. ئیشی خۆشی. ئا ئەو زیاتر ئیشی خۆشیە. ئێستا من ئەمە ئیشی ئەوە من ئیشی کەم. ئیشی خۆم تەواو بوو. بەڵێ. ئەو ئیشی تۆ ئەکا؟ بەڵێ. ئەرە وەڵا ئا هاوکاریمە کە یارمەتیمەیە. باشە بناویلە زۆر بەوە ناسراوە هەر کەسێک کە ناوەکەی ئێنێ ئەڵێن شاییەکەی بناویلە تۆ چیت بیستوە لەسەر ئەو شاییەی بناویلە؟ وەڵاهی من ئەو شایی بناویلەیە من هیچم لێ نەبیستوە بەس کە گێڕاویان تۆ تویانە وەختی خۆی خەڵکێک بووە بڵێم کوڕێک لە دێکا ژنی هێناوە ئیتر جەماعەتێکی ڕۆشتوون چون بۆ کاروانی ئیتر ئایا بۆ گەرمیان چون ئایا بۆ ئێران چون بۆ هەر شوێنێ چون کە هاتوونەتەوانێ تیانەوەڵا زۆریان پێچووە ئیتر زۆریان پێچوو نازانم 10 ڕۆژ 12 ڕۆژ چەنێ پیان چووە ئیتر کە هاتوونەتەوانێ تویانە وەڵا ئەم کوڕە ژنەکەی گواستۆتەوە تویانە وەڵا سابێ ئێمەش مادەم گواستێتێوانێ ئەبێ ئێمەش دووبارە کەنەوە ئیتر بە حسابی هەندی کان بە تەمەنەکانی زوو ئەڵێن شایەکان تازە کردوەتەوە ئیتر ئەم شایە و ناویلە ئاوا دەرچوو. یاخوا بناویلە هەر ئاوەدان بێ ئێوەش تەمەن درێژ و لەش سەلامەت بی یاخوا.